ئێمە ڕۆژانە ئەبینین چەندین تۆوی جیاوازمان هەیە لە درەختەکان بێ لە ڕووەکەکان بێ، یەکێ لەو تۆیانە کە ئێستا بە خۆشحاڵیەوە لای ئێمە هەیە و لە نێو زۆربەی شوێنەکانا توانی بەردەست بێ کە پێی ئەڵێین تۆی چیای سەید، بزانین ئەم تۆی چیای سەیدە سوود و تایبەتمەندیەکانی چیە و تۆی چیای پێڵێن و تۆی چیای سیدیشی پێڵێن باشە بابزانین ئەم تۆیە چۆن بەکاری بێنین و سوودی چییە و چۆن گرنگی هەیە بۆ جەستەی ئێمە و ڕۆژانە ئەم تۆیە ئایا لەگەڵ ئەو خواردنەوە یاخود لەگەڵ خواردنەوەی ئاسایی ڕۆژانەی خۆمانە بەکاری بێنین. با بچینە سەر سوودەکانی. یەکەم ئەڵێ دەوڵەمەندە بە مادەی خۆراکی، ئەو مادە خۆراکیانەی کە هەیە زۆر جار ئێمە ئەڵێین لەگەڵ ئاوا ئەم تۆیە تێکەڵ بکەیت تۆی چیای سیت ئەتوانی سوودێکی بەهای خۆراکی زۆر باش بە جەستەمان ببەخشێ هەر ئەو ئاوەی ڕۆژانەی خۆمان بەکاری هێنین ئەگەر بتوانی ئێمە زۆربەی تۆیەکان هەیە ئێستا هاوڵاتیان بەکاری هێنن بۆی کە وەکو ڤیتامینەکان وەکو کالیسیۆم وەکو کۆمەڵێ لەو مادانەی کە تیایە بۆ جەستەی ئێمە بەسوودی هەیە لە شەو ئەیکاتە ناو دەبە ئاوەکەیەوە من زۆر کات بینیومە ئەیهێنن بۆ ناو هۆڵەکانی وەرزش یاخود لە ژینگەیەکی کراوەیە بە پێ پیادە ئەکەن ئەڕۆن بەکاری ئەهێنن هەم وەکو ئاوەکە سوودی لێ بینن هەم وەکو تۆوەکەش وەکو بەهای خۆراکی سوودی لێ بینن تۆی چیای سیدیش ئەتوانین وەکو بەو شێوازە سوودی لێ برینین. یەکێکی تر لە خاڵەکانی ئەڵێ ڕێگری دەکات لە زوو چرچبوونی ڕوخسار، بەردەوام ئەو خواردنانە ئەو تۆیانە چۆن باسی چای سەوزمان کرد بەوە دەرناکەوێت ئیتر من مانگێک چای سەوزم خوارد بڵێم بۆچی پێستم ڕوون نەبۆتەوە یاخۆ پێستم پێستێکی جوانم نییە و گەشم نییە ئەبێ چاوەڕێ کەیت ئەمانە تاوەکو لە جەستەتا خاوە بێتەوە و بەها خۆراکیەکەی وەرەگیرێت و دواجار چ مادەیەکی سوودبەخشە هەڵەمژرێت و چ مادەیەکی زیانبەخشە فڕێ دەدرێ ئەبێت لەسەری بۆستین هەتاوەکو دواجار دەرەنجامێکی زۆر باشی ئەبێت و لە هەمان کاتدا سوودێکی کە هەیە بۆ کەمکردنەوەی نەخۆشیەکانی دڵ کە ئێمە ئەزانین ڕۆژانە نەخۆشیەکانی دڵ پزیشکە بەڕێزەکان ئاماژەی پێ ئەیەن زۆر خواردنی چەوری نەجوڵان وەرزش نەکردن خەوتنی ناتەندروست ئەمە وەکو لایەنی جەستە لایەنی دەروونی سترێس، خەمۆکی، ئەو کەسانەی بەردەوام قەلەقن ئەو بەردەوام بیرکردنەوەی خراپیان هەیە ئەمانەش هەمووی ئەبنە ئەوەی کە گرفت، نەخۆشی لە نێو دڵمانا دروست بێ و گیرانن لە نێو بۆریەکانی خوێنمانا چونکە زۆر جار ئەو کەسانەی کە پسپۆری دەرونین لە ناو ستۆدیۆی ئێمە گفتوگۆیان لەگەڵا ئەکەین ئەو کەسانەی بەردەوام قەلەقن و دڵەڕاوکێن خوێنە خواردنێکی زۆر بەردەوام خواردن ئەخۆن نازانم بۆ چونکە هەستی تێربوونیان کەمترە بێت و چونکە بەردەوام مێشکیان ئەو ئاماژەیە نایە کە تۆ تێر بووی یاخود تێر نەبووی بۆیە بەردەوام حەز بە خواستی خواردنی زیا ئەکا ئەم خواستنی خواردنەش هەتا زیادەڕۆیی تیا بکەیت. زیان بە جەستەمان ئەگەیەنێ و بە دڵمان ئەگەیەنێ. یەکێکی تر لە سوودەکانی یارمەتیدەرە لە دابەزاندنی کێش و بنیادنانی ماسولکە. من بۆیە باسم کرد لە سەرەتایە ئەو کەسانەی کە وەرزش ئەکەن لە نەگەڵ خۆیان ئەیکەنە ناو دەبەی ئاوەکەیان و ئەیهێنن بۆ هۆڵی وەرزش یارمەتی بەهێزبوونی ماسولکە ئەیا و یارمەتی ئەوایە کە توانێ جەستەیەکی ڕێکت هەبێ لەو چەوریانە بتپارێزێ و بتوانێ ئەم تویانەش وردن. ئەم تویانە کە وردن گەدە هیچ ئازار نایە لە هەرس کردنا و دواجاریش ئەتوانێ سوودی لێ ببینێ وەکو بەهای خۆراکی بۆ ماسولکەکانمان و هەروەها بۆ ئەو کەسانەی کێشەی هەرسیان هەیە یارمەتی دەرێکی زۆر باشە چۆن وتمان بۆ ماسولکەکان پێویستە لەبەرەوەی وردە تووەکان یارمەتی هەرسێکی زۆر باشمایە لەبەرەوەی نە گەدەمان قورسەکا نە گەدەمان ئاوسێنێ بۆیە بە شێوازێکی باش ئێمە ئەتوانین سوودی لێ ببینین بۆ تەندروستی دەم و دان سوودی هەیە زۆربەی ئەو توێیانەی کە ئێمە ڕۆژانە سوودی لێ بین وەکو بەهای خۆراکی ئەزانین کە بۆ پوکمان چونکە ئەزانین چەندین سوودی زۆر باشی زۆر زۆر تیایە پوک و دەم کە ڕۆژانە ئێمە بەکاریەنین ددانەکانمان ناو دەممان لەوانەیە ئەمە بە شێوازێ لە هەوکردن بۆ نموونە لە کۆمەڵێ هەستیاری کە لە ناو دەممانایە کەمتری کاتەوە. سوودی هەیە بۆ ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بە تایبەتی ئەو کەسانەی کە بتوانێ ڕێژەی شەکرەکەیان لە چ جۆرێکە و دەرمانیان هەیە و ئەو کەسانە ئەتوانن ڕۆژانە لەگەڵ ئەو دەرمانە پێویستە خواندنی تەندروست بخۆن چونکە پزیشکەکانیان ئاماژەیان بەوە کردووە کە چ خواردنێک باشە و چ خواردنێک لێی دوور بکەونەوە بەڵام تۆی چیای سیت ئەتوانێ بە شێوازێکی باش سوودی هەبێ بۆ ئەو کەسانە. ئەنجا با بچینە سەر ئەوەی کە بزانین کە بۆی کاتەکەش زۆر نەڕۆین ئەمە کۆمەڵێ سوود و تایبەتمەندی زۆر زۆر باشی تۆی چیای سیت بوو. تۆی چیای سیت زۆر ڕیشاڵی تێدایە ئەمەش یارمەتیدەرە بۆ باشترکردنی هەرس کە لەچێ لە سوودەکانی بوو. ئەم تۆیە پڕۆتینێکی یەکجار زۆر زۆر باشی تیایە کە ئەتوانێ وا بکات بۆ ئەوەی کە ڕیخۆڵەکانمان، جەستەمان بە شێوازێکی باش لە هەموو ئەو ژەهرە. پاک بکاتەوە و زۆر باش باسی ئەومان کرد کە باس بڕێکی باش لە کالیسیۆم، مەگنیسیۆم، فسفۆڕ، ئاسنی تیایە. ئەمانەش کۆمەڵێک لەوەی کە لە ناو تاقیگەیا شیکاری بۆ کراوە توانراوە ئەم مادە بەسوودانەی تیایا دەربکەوێت. و هەروەها ئەتوانێت چەندین شێواز ئەم تۆیە بەکار بهێنرێ. زۆر کەس هەیە لە ناو کولیچەیا، زۆر کەس هەیە بە خواردنەوەی ئاو، زۆر کەس هەیە لە خواردنا بەکاریێنێ، هەندێک کەس هەیە لەوانەیە لەگەڵ ئاوا ڕاستەوخۆ بۆی نەخورێتەوە، لەگەڵ خواردنی کەیا تێکەڵی کە بەهای خۆراکیەکەی هەر وەکو خۆی سوودی لێ بینیت و ئەتوانی بە شێوازێکی باش گرنگی پێ بەیت. ئەمە سێ بابەتی گرنگ بوو کە ئێمە وەکو بابەتە تەندروستیەکان و وەکو خواردنەکان کە ڕۆژانە بتوانین ئێمە سوودی لێ ببینین.